چەقۆچ بە مل دادێنی هەر ئەو تێ جوولە ناکە حرەکەیەکی دەکە و یعنی وچ برێ ڕۆحی مای و ڕۆحی نمایە ئەی مامۆستا و گۆشتەی بخۆی حەلاڵە یان نا؟ هەر حەیوانێک هەر حەیوانێ کەوتە پەلەقاژێ باشە ئیتر خەریکە ڕوح دەرەکا و ڕوح دەرناکا لەو کاتەیا سەری بڕی بە مردارەوە بۆ حیسابە بە مردارەوە بۆ حیسابە ئەگەر چی خوێنیش فیچقە بکات کاتێ بە مردارەوە بۆ حیساب نییە ئەو کاتی کەوا هەر چوارپەری وەکو چۆن بڵێی نازانم پەلەقاژەی پێڵێن چێڵێن یان هەر قاچی چۆن حیوانێکی ساخ سەرە بڕی ئاوا خۆی ڕاوەشێنێ و بەو شێوازە بجوڵێتەوە ئەو کاتە دروستە بەڵام کە نەجوڵایەوە دوای سەربڕینەکە ئەوە بە مردارەوە بۆ حیسابە حرەکە دوو حرەکە چی کردەوە یعنی هەناسەی نەدەهات پێشەوەی سەری بڕی نابێت مردارەوە بۆ جائیز نییە بخورێت بە هیچ شێوازێک مامۆستانی گۆشتەکەی حرامە گۆشتەکەی حرامە بە هیچ شێوازێ ناخورێت.